سلاوتان لێبێم کاتتان باشم کاتتان باش ڕۆژوانی خۆشویست جێ خۆیەتی کە ڕۆژێک بۆ ڕۆژی پەستانی خوێن ڕۆژی جیهانی پەستانی خوێنداراوە لەبەرەوەی ئەتوانی بڵین پەستانی خوێن کە ئەبێت بە نەخۆشی بەرزە پەستانی خوێن یەکێکە لە هۆکارە سەرایشەکانی توشبوون بە نەخۆشیەکانی جەڵتی دڵ و جەڵتی دەماغ و کێشەی گورچیلەکان یان سستنی گورچیلەکان و نەخۆشیەکانی چاو لە ئاکامە هۆکارن بۆ پێشوەخت مردنی نەخۆش و پەککەوتنی جەستەیی بە شێوەیەکی گشتی بەرزە پەستانی خوێن پێناسە ئەکرێ بە بەرزبوونەوەی پەستانی خوێن لەسەر و حەدی ئاسایی یان نۆرمۆڵ ڕینجەوە کە بۆ کەسێکی ئاسایی بەپی تازەترین پێناسە لە بەرزە پەستانی خوێن لە سەر و لە سەوسی یان سیانزە لەسەر هەشت و نیو بە بەرزی پەستانی خوێن حسابەکرێ بە شێوەیەکی گشتی جۆرەکانی دوو جۆری سەرەکین جۆرێکیان هۆکاری بۆ ماوەیی لە پشتە کە زۆربەی زۆری جۆرەکانی بەرزەپەستانیان زۆرترین نەخۆش کە توژە من لەم جۆرەیان هەیە هۆکارێکی دیاریکراو نییە بۆ توشبوون بەم جۆرە جۆری دۆمیان پیاوترێت جۆری هۆکاری دووهەمی کە کۆمەڵێک گیر و گرفتی هۆرمۆنی یان کۆمەڵێک هۆکاری دووهەمی هۆکارم بۆ توشبوون نمونەش لەوانە تێکچوونی هۆرمۆناتی سەر گورچی لە ڕژێنەکان و تێکچوونی هۆرمۆنی پەریزا دەرژێن یان خوندغوددە یان خواردنی بڕێکی زۆر لە خوێ لە خۆراگەکاندا و یان کێشی زۆر یان زیادبوونی کێش و کۆمەڵێکی تر لە هۆکاری تر کە هۆکارن بۆ توشبوون بە جۆری دووهەمی نیشانەکانی بە شێوەیەکی گشتی نیشانەیەکی تایبەت نییە بۆ بەرزبوونەوەی پەستانی خوێن بەڵام هەندێک جار نەخۆش ڕەنگە هەست بە سەرێشەیەک بکات یان گێژبوون یان دڵپەلەپەلکردن یان سنگتونگ بوون یان هەناسە توندی کە ئەمانە نیشانەی تایبەتی نین بە توشبوون بە نەخۆشیەکانی یان بەرزبوونەوەی پەستانی خوێن چارەسەر باشترین چارەسەر بە نسبەت نەخۆشی توشبوو بە بەرزە پەستانی خوێن ئەوەیە سەردانی پزیشکی پسپۆڕ بکات بۆ دیاریکردنی نەخۆشیەکەی و گەڕان بە دوای هۆکاری توشبوون بە بەرزبوونەوەی پەستانی خوێندا و لە ئاکامە ئەگەر پێویستی کرد پزیشکی پسپۆڕ ئەیخاتە سەر یانی خاتە ژێر چاودێری و بەکارهێنانی دەرمان و بەدواداچوونی لەلایەن پزیشکی پسپۆڕە و چاودێریکردنی پەستانی خوێن لەلایەن نەخۆش خۆیەوە لانێکم بوونی جیهازێکی ئەلکترۆنی لە ماڵەوە کە بتوانێت ناوبەناو متابعی پەستانی خوێن بکات و هەروەها تەرکیزکردن سەر خواردنی ئەو خواردنانەی کە سوودمەندن بۆ یان سوودبەخشن بۆ داوازانی پەستانی خوێن بەتابەتی و خواردنانەی کە بڕێکی زۆر لە پۆستاسیۆن میتیایە وەکوو خواردنی هەنجیر و مۆز و تەماتە و بەگشتی سەوزە و میوەکان بۆ دوورکردنەوە لە خواردنی ئەو خواردنانەی کە بڕێکی زۆر لە خوێیان تایە و بۆ ئەو کەسانی کە بەرزی یان زیادبوونی کێشیان هەیە خۆ دابەزاندن و وەرزشکردن فاکتەرێکی گرنگە بۆ دابەزاندنی بەرزە پەستانی خوێن.